سەرەتای ئاهەنگەکەمان ئاهەنگی پڕشنگی فەرموودە. ڕێکخراوی قوتابیانی کوردستان لە شاری هەولێر ئاهەنگی کۆتایی قۆناغی دووەمی پرۆژەی پڕشنگی فەرموودەی ئەنجامدا. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. ڕێکخراوی قوتابیان وەک بەڵێنی دابوو 3 گەشتی عومرەی بۆ 3 کەس لە سەرکەوتوان دابین کرد و 12 کەسیشیان بە بڕی 150,000 دینار خەڵات کرد. 35 کەسیشان خەڵاتی شایستەیان پێبەخشرا. پرۆژەی پڕشنگی فەرموودەیەک لە پرۆژەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەم ساڵ قۆناغی دووەمی پرۆژەکە بەڕێوەچوو بە بەشداری نزیکەی 6,000 کەس لە بەشداربوانی تاقیکردنەوەکە و سوپاس بۆخوا ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی ئاهەنگ بۆیان بۆ ئەو کەسانەی کە ئەمڕیان بۆ دەرچوە و هەم بۆ ئەو کەسانەی کە خەڵاتی شایستەشیان بۆ دەرچوە. ئازیزان ئیمڕۆ شەڕە ئیمانە، ئیمڕۆ پیاوی مرد ئافرەتی مرد ئەو کەسەیە کەوا ئیمانی خۆی دەپارێزی. بەڕاستی ئێستا ئیمان لە خەتەردایە، ئیمان لە کارەساتدایە. هەموو هەوڵی دژمنان بۆ ئەو ئیمانی ناودڵی ئێوە ببن بە هەموو وەسیلەیەک بە هەموو ئیغڕائێک. لای خۆشیانەوە ئەو بەشداربوانەی خەڵاتەکانیان پێبەخشرا پێیان وایە ئەم جۆرە پرۆژانە کاریگەری جددی و ڕاستەوخۆیان هەیە بۆ ئەوەی لە فەرمایشتەکانی پێغەمبەر شارەزا بن و لەبەری بکەن تاکو لە کۆتاییشدا بەو هۆیەوە خزمەتی فەرمایشتەکانی پێغەمبەر بکەن. کاریگەرێکی زۆری هەیە. ئێمە وەکو کۆمەلگاکە بەڕاستی خەریکە کۆمەلگا بەلاڕێدا دەڕوە. ئەلحەمدوللا ئەم پرۆژانە کۆمەلگا بەرە و ڕێگا ڕاستەکە دەێننەوە. زۆر سپاس بۆ ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەنجامدانی پرۆژەی پڕشنگی فەرموودە و هەموو ئەوانی تریش. دەستخۆشی لە ڕێکخراوی قوتابیانی کوردستان دەکەم بۆ کردنەوەی ئەم جۆرە پرۆژانە لە ئێستای هەرێمی کوردستاندا لەم دۆخێکی ئێستا هەیە. کردنەوەی ئەم جۆرە پرۆژانە زۆر گرینگە چونکە ئامرازەکانی بەلا ڕێدابرنی گەنجان زۆرن و کردنەوەی ئەم جۆرە پرۆژانە و خولانە زۆر بە گرنگی دەزانم و پێشنیارشم بۆ ڕێکخراوی قوتابیانی کوردستان بەرداوامی لەسەر ئەو جۆرە پرۆژانەیە بۆ پەروەردەکردنەوەیەکی تەندروست لەسەر فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم. ڕێکخراوی قوتابیانی کوردستان بۆ جاری دووەمە پرۆژەی پڕشنگی فەرموودەی بەسەرکەوتووی بە کۆتاهێنا کە ئامانج لەو پرۆژەیە خزمەتکردنی فەرمایشتەکانی پێغەمبەرە. درودی خوای لەسەر بێت. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.